سڵاوی خواتان لەبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا عەلی باپیر ڕوستایی لەگەرتانە بم لە دوو sound ی تر کە ئەویش ژێ sound and شێ sound ە. ئەمە لە دەرسی ڕابردوو باسی دوو دەنگمان کردن، دەنگی جێ sound مان باس کرد لە ڤیدیۆ یەکەم، لە ڤیدیۆی دووەمیش باسی چێ sound مان کرد. ان شاء اللە لە ڤیدیۆی سێیەم کە دەکاتە دەنگی سێیەم و چارەم ئەویش چ شێ sound and ژێ sound. لەگەرمان بن جیاوازیەکمان کردیە چونکە وێکچووەک هەیە لە مابەینی شێ و ژێ، ئەوانیش زیاتر بە چ دەناسینەوە؟ بە پیتە بزوێنەکان vowel، vowel ەکانیش گۆتمان چیە؟ ئە و ئۆ ئی و ئای لەگە یو. ئاگەدار بن بەخۆی دەنگی ژێ کو دەنووسرێ وەکو ڕەقەم سێی ئینگلیزیە ئەوە پێ دەگۆترێ ژێ. ئەوە گوتمان لە مابەینی slash ە پێ دەگۆترێ ژێ. ئەو ئێسەی کەوا درێژ بیتەوە کوا ئەوش پێ دەگۆترێ شێ. کەواتە ژێ sound لەگە شێ sound لە هەندێک وشە پیتەکان لە یەک نێزیکن لێک دروست بوونیان، بەڵام گوتمان بە پیتە بزوێنەکان لێکیان جیاواز دەکەین و دەگەرنە بزوێنەکان کەوا لە پێشیان بوو. بۆ نموونە هەر کاتێک SION مان دیت، SION پیتێکی بزوێنی لە پێش بوو، تازە باسمان کرد بزوێن یعنی چی؟ یعنی vowel. vowel یش یعنی چیە؟ O لەگە A، E لەگە I لەگە U. هەر کاتێک لەو پێنجانەیە کەچی لە پێش بوو vowel ەکان با تەواو بنووسینەوە O A E I لەگە U. ئەوە پێنج vowel ە. دەڵێ چ؟ هەر کاتێک لە پێش SION یەکێک لەو پێنجانەی لە پێش بوو دەنگەکە بە ژ دەخینرێتەوە. دەرێ بەڵام ئەگەر هاتوو ئەو پێنجانەی لە پێش نەبوون consonant یعنی پیتە ڕاستەکان جگە لە بزوێنەکان لە پێشی بوو لە پێشی SION دەبیتە دەنگی شێ. کەواتە بە بزوێن بە بزوێن دەبیتە ژێ، بە نەبزوێنیش دەبیتە چ؟ دەبیتە شێ. ئەوە ش گۆتمان ئەوە ژێ. وەکو چ؟ ئێستا دەڵێینە سەوەی decision، کەواتە لە پێش SION ەکەی چمانەیە؟ بزوێنێکمانەیە کە بزوێنی I، کەواتە لێرە SION ەکە بە چ خیندراوە؟ بە ژ. لەبەر خاتری چێ؟ لەبەر خاتری ئەو vowel ەی. Decision، conclusion، تەماشای U هاتیە، revision I هاتیە، occasion A هاتیە. کەواتە هەر کاتێک لە دوای SION vowel ەکان هاتن بە چ دەخوێنێتەوە؟ بە ژ. بەڵام ئەگەر هاتوو vowel نەهاتن بە چ دەخوێنێتەوە؟ بە ش. بۆ نموونە discussion، تەماشا لە پێش SION ەکەی ئێسێکی دیکە هاتیە، ئەو ئێسە vowel نییە، ئەدی چ consonant ە، پیتە ڕاستەکانە. کەواتە لێرە بۆ ش نەبووە ژ. Discussion نارێن discussion. ئەو دەرێ چ؟ Apprehension لە پێش ئێسەکەی چمان هەیە؟ N هاتیە، کەواتە دیسان consonant ە vowel نییە. Mansion N هاتیە، کەواتە لێرانەش بە چ خینراوە؟ بە شێ. کەواتە لەوانە SION بووە شێ، لەوانەش بووە ژێ. لەبەر خاتری چ؟ لەبەرئەوەی لێرە بزوێنمان هەیە، لێرەش نە بزوێنمان هەیە. ئەو جارەی دەنگش چکەمان هەر کاتێک ئەگەر R لە پێش SION هات دیسان دەبیتە دەنگی ژێ. وەکو چێ؟ Version، ها لە پێش SION ەکەی R هاتیە، excursion لەگەر immersion، ئەوان هەموو چیان لە پێش هاتیە؟ لە پێش SION ەکەی R هاتیە. ئەو جارەی SU مان هەیە، با بە ئاگادار بن SU لە هەردوو لە شێ و ژێ دووبارە دەبیتەوە، بەڵام کو جیاواز کەینەوە. دەڵێ دیسان ئەگەر بزوێنەکان کەوتنە پێش SU ی دیسان SU ەکە دەبیتە چ؟ دەبیتە دەنگی ژێ. Vowel ەکان چ بوون؟ تازە باسمان کرد O A E I لەگە U، یعنی یەکێک لەوانە کەتە پێش SU ەکە دەبیتە دەنگی ژێ. وەکو چ؟ Pleasure، یعنی لە پێش SU ەکە چ هەیە؟ A هاتیە، کەواتە بزوێنێکی لە پێش هاتیە. SU ەکە بە چ دەخوێندرێتەوە؟ بە ژێ. Pleasure، measure A هاتیە، Treasure، ها usual U هاتیە، casual A هاتیە، کەواتە لە پێش SU ەکە چ هاتیە؟ بزوێن هاتیە، بە ژێ دەخوێنێتەوە. بەڵام لێرانە ئەوانەی کە بە شێ دەخوێنرێتەوە دەرێ هەر کاتێک SU ەکە لە سەرەتا هات یەکەم جار بە شێ دەخوێنرێتەوە و ئەگەر نەبزوێن consonant ی لە پێش هات دیسان بە چ دەخوێنرێتەوە؟ بە شێ. نمونە تەماشا ensure لە پێش SU ەکەی چ هاتێ؟ N هاتێ، vowel نییە، کەواتە بە شێ دەخوێنرێتەوە SU ەکە. Pressure، تەماشا S هاتێ دیسان pressure یان shoe لە سەرەتا هاتیە، sugar لە سەرەتا هاتیە، گوتمان لە سەرەتا هات یان ئەگەر هات و consonant ەشی لە پێش هات دەبیتە چێ؟ دەبیتە دەنگی SU ەکە دەبیتە شێ، بەڵام ئەگەر بزوێنی لە پێش هات دەبیتە دەنگی ژێ. و هەندێک. ئەوەی دیکەشمان هەیە لە دەنگی شێ دەڵێن کاکە هەر کاتێک لە ناو وشەی TIE یان TIO یان TIA ئەگەر لە ناو وشەی هاتن دیسان ئەو دەنگی شێ دروست دەکە ها تەماشا نووسمان TIE یان TIO یان TIA دەنگی چ دروست دەکا دەنگی شێ نمونەمان دایە وەکو چێ Patient تەماشا TIE Essential TIA Initial TIA ئەوە بە چ دەنگ خراوە بە شێ. Station تازە باسمان کرد بابە لە دەرسی ڕابردوو لە ڤیدیۆیەک باسمان کرد گوتمان TION یان بە شێ یان بە چ دەخینێتەوە لە هەندێک وشان ئەوان لێرانە کە لێرانە گوتمان بە شێ دەخینەوە وەکو چ Station National دەگەر Ratio ئەوانە بە شێ خینرانەوە. وە هەروەها دەڵێ ئەگەر CIA مان هەبوو یان SH مان هەبوو یان CIA یان SH مان ئەجا SH ەکە لە سەرەتا وشەی بی یان لە کۆتایی بە شێ دەخینرێتەوە وە CIA مان هەیە بە چ دەخینێتەوە بە شێ وەکو چ Social ها SCIA بە چ خینراوە بە شێ Artificial ها Musician ئاگدار بە مهمە Ship لەگە wish یانە push ئەوانە بە چ خنرانەوە؟ بە شێ خنرانەوە. ئێستا هەندێک نموونە دەینەوە نموونەکانی وزاری لەسەر دەنگی ژێ لەگەر دەنگی شێ. باشە یەکەم پرسیارمان هەیە ئەو ساڵ 2024 هات بۆ دەڵێ چێ The letter C ئاگدار بە ئەوە پیتە دەرێ PTC PTC دەرێ in the word artificial is not pronounced the same as ئاگادار بە دەڵێ is not pronounced the same as the letter C in blank لێرە دەبی تێگەشتنێکی باشت هەبی دەرێ PTC کە لە وشەی artificial ە لەو وشانە نەخیندرێتەوە وەکی artificial یەعنی بە شئ نەخیندرێتەوە ئاگەدار بە ئێستا وە لێرە بە چ خیندراوە artificial ئەوە بە شئ خیندراوە شئ کوش دەنووسرێ بەو شێوازەی ئەوە شئە دەڵێ ئەو artificial ە ئەو سیە کە لێرە بە شئ دەخیندرێتەوە لەو وشانە لە کامیان وەکووی ناخیندرێتەوە ئێستا ئەو دەرێ ocean دەڵێ مامۆستا ئەوە وەکووی دەخیندرێتەوە ئەوەمان ناوێ ئەوە دەرێ social بە شئ خینراوە دیسان ئەوەشمان نایێ. Precious ئەوەشمان ناوێ بە شئ خینراوە. ئەدی ئەوەی کە بە شئ ناخینرێتەوە چێیە؟ Facility کەواتە بە شئ نەخینراوە وەڵامە ڕاستەکەمان چییە؟ بیە. پرسیار دیکەمان هەیە لە ساڵی 2022 هات بۆ دەێ choose the word that carries the sound ژ دەڵێ کام لەوانە دەنگی ژ دروست دەکا. ها ئێستا dimension لە پێش ئێسایۆنەکەی نەبزوێن هاتێ کەوا شئ دەخینرێتەوە ئەمە ژئمان دەوێ لێرە دەرێ commission دیسان لە پێش ئاسیۆنەکەی S هاتیە کەواتە ئەوەش بە شئ دەخینرێتەوە ئەوەش بە کئ خینراوە creature کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە measure SU مان دیت بزوێنێکی لە پێش هاتیە کەواتە بە ژئ دەخینرێتەوە پێ دەگۆترێ measure. وە کۆتا پرسیارمان لە لەو دەنگەی دەرێ the letter S دەرێ یەعنی PTS is sounded as ش دەڵێ ئێسەکە بە ش بخندرێتەوە لە چێ دەرێ but in blank the letter Y is sounded as E ئاگەدار بە هێشتا ئەوەمان نەخیندێ ئیشاڵڵا دەرسی دابێ باسی ئەو وایە ئەکەین کەواتە دەنگە دروستەکە دەنگی ئی دروستەکە ئەو پرسیارە 2018 هات بووە. کەواتە مە جارێ با ئی یەکەم دەست نیشان بکەین کە ئێسەکە بە شئ دەخینێتەوە، shoe، کەواتە ئەوە بە ڕاستە بە شئ خینراوە، shoulder، ئەوەش بە شئ خینراوە، discussion، ئەوەش بە شئ خینراوە، کەواتە لۆ بۆشایی یەکەم A و B و C هەرسێکیان ڕاستن. با بزانین but in blank the letter ئایا وایەکەش بە ئی دەخینرێتەوە؟ با بەس وایەکان لە سەرەتا یان لە کۆتایی یان لە ناوەندێ دائیمەن ئەو دەنگەی دروست دەکا کەواتە U تەواوە بە ئێ خیندراوە yet هەروا yellow هەروا کەواتە all of them یان all of these ئەو کەواتە وەڵامەکەمان هەمووی ڕاستن لۆ چونکە هەموویان شێ دروست دەکەن و هەموو وایەکانیش دەنگی چ دروست دەکەن دەنگی ئی ئەوەش دەنگی چارەممان تەواو کرد. ان شاء اللە تاوەکو دەرسی دادێ بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.